ئایا لە ژیاندا کەسێکی ئازیزتانە دەستداوە؟ بەڵێ. چێتان لە دەستدا؟ کچەکەمە بەکارە سازێکی چاوەڕوان نەکراو لەگە ماڵخە زوریانە بووە شەڕ ئەتر نازانم ئایا سوتاندیان یان کوشتیان یان بەس شێوەیەک بوو، بەڵام ئەوەندە ئەزانم ئەتر وەختایەکم زانی جەنازەکەیان بۆم هێنایەوە. تا ئێستا کەش وا ئەزانم ئەم دنیایە نەخوا خەڵکی کردووە نە هیچ، و ئەمەش کسە جوانەکەیەتی کە ئێستاکە کە دڵمان پێخۆشە و خوشکێکی تریشی هەیە بە ناوی هانێز لەم مناڵترە، ئێستاکە ئەو لای ئەو زاڵمانەیە بە هەروا بڵێم بە کوردی، چونکە زاڵم بوون بەرامبەری ئەم دوو کچە، زۆر زاڵم بوون. ئینسانێک کە لە خوا نەترسێت هەموو شتێک ئەکات، بەڵام من ئەم مشکیلەیەمدایە دەستی خوای گەورە تم با خوای گەورە حەقی ئەوانە بسێنێ وە لە خوا بە زیاد بێ. چەند حادثەیەکی گەورەش بەسەریان هاتووە، چەند حادثەیەکی گەورەش بەسەریانە هاتووە لە تۆڵی ئەم دوو کچەکە ئاوالەیە کێکن، و ئینشاءاللە ئەگەر لەم دنیایش تۆڵەی نەسێنێ لەو دنیا تۆڵەی ئەسێنێ. و من ئێستاکە ئەوەندە ئەڵێم هیچ باوکێک ناتوانێ بەرگەی ئازاری جەرگ بگرێ، چونکە من ئەوە ماوەی چوار ساڵە کە ئەم مشکلێم بەسەر هاتووە. خوا لە بانسەر ئاگادارە هەر چرکەیەک و هەر دەقەیەکم مردنێکە. شاد بە یا ڕەبی.